سڵاوتان لێبێ ئازیزان هیوادارم باش بن لە ڤیدیۆیەکی نوێ گەڕامەوە لاتان ئەمجارە باسی ئەڵلقەی سێمی وەرزی سێمی زنجیرەی House of the Dragon تان بۆکەم فەرمونون با دەست پێ بکەین. ئەمجارە دەستپێکی episode ەکە زۆر زۆر جیاواز بوو یەکسەر بە دیمەنێکی زۆر بەهێز دەستی پێکرد لە نێوان ئۆرمن هایتاوەر و دەیمنە لە جیاتی music ە تایبەتەکەی Game of Thrones و intro کەی House of the Dragon بەم دیمەنە دەستی پێکرد کە بەڕاستی زۆر جوان بووم دیمەنەی دەیمن کە ئێستا لەسەر شاشەکەی سێ dragon لە دوایەوە کە دیمەنێکی تا بڵێی تایبەت بوو دەیمن چۆ بۆ لای ئۆرمن هایتاوەر بۆی کە پێی ڕابگەیەنێ کە هایتاوەرەکان شکستیان هێناوە و پێڵێ ئێستا شاژن ڕنێرا لەسەر تەختەکەی باوکی دانیشتووە و ئەبێ تۆ خۆ بە دەستەوە بی بۆ ئەو لەبەرەوەی ئەو کەسانی کە یارمەتیدەری ئێوە بوون هەمیان شکستیان هێناوە هەمیان خۆیان بەدەستەوە یاوە و جیاواز لەوە خزمەکانێ زۆربیان ڕایان کردووە لەویاوەی کە بینیمان زۆر سیر بوو بێ مناقەشەیەکی زۆر ئۆرمن هایتاوەر خۆی یا بەدەستەوە کاتوانم پێتان بڵێم زیرەکترین جوڵە بوو کە کردی لەبەرەوەی کە ڕاستە سەربازێکی زۆری لەگەڵا بوو بەڵام لەگەڵ ئەم سێ dragon ە پێی ناکرێ و لە ساسەی سەربازەکانی ئەمرن ئەگەر توان زەرەریش بە دەیمنوان بگەێنن هەمویان ئەمرن و هەمویان ئەبن بە خەڵوز و مریشکی برژاو جایتر دەیمن پێی وت کە خۆتان بان بەدەستەوە بڕۆنەوە شوێنی خۆتان بۆی کە ئازێتانین وە سوێن بخۆ کە پارێزگاری لە ڕنێراکەیت و لایەنگری ئەوەکەی ئۆرمندیش سوێنی خوارد کاتێک کە ئۆرمن دەگەڕێتەوە ئەڵێ ئەگەڕێینەوەمانە دەیمن بیریەکەوێتەوە کە کێ لەوێ دەیرن تارگاریان دەیرن تارگاریان کێ وەکو وتمان کوڕی سێمی ئالسندە لە season ی دوو شابۆن باس کردوون و لە دوو ڤیدۆکەی پێشوشا باسمان کردووە و دەیرنیان بە حساب ئاخ داخێم بەزمەی دەیرنەوە لە کۆتای باسیەکەین بە حساب کوڕێکیان بۆیە ناوتیان ئەمە دەیرنە و لەگەڵ خۆیان بردی بەڵام سەیری دەموچای dragon ەکەی دەیرن کەن چۆن سەیری دەیرنەکە زۆرە زەلی و لەیا و دیمەنە با بگەینە ئاخیر کە شتەکان کەشفە بێ ئێستا باسی دوو ڤیدۆکەی پێشتری من و ڕای من لەسەر دەیمن و ئەو لەقتەیەشەکەین من زوو دەیرنە ڕاستیەکەم دۆزیەوە کەچی وایان لێکردم بڵێم من غەڵەتم و ئێستاینەوە سەرەوەی کە بەڵێ من ڕاستم با بڕین تا ئاخیر جام ئەڵلقەی House of Dragon زۆر جیاواز بوو لە هەموو ئەڵلقەکانی جیهانی Game of Thrones واتە بە هەموو زنجیرەکانەوە لەبری ئەم ئەڵلقەیە کۆمەڵێک لە شتەکانی لە چاوی ڕنێراوە پیشانین کە تووشی چ سەرئێشە و قورسیەک ببوو کە لەسەر تەختی پاشایەتی دانیشتووە و لەبرەی تازە چۆتە و شوێنە multitasking ێکی باشی پێ ناکرا کۆنترۆڵی ئەم هەموو شتەی پێ ناکرا لە یەکاتە بڵاوبوونەوەی جرجەکان دەوڵەمەنەکان کە خواردنیان لە خەڵکی شارۆچکەکە قەتع کردووە هەموان بردووە بۆ خۆیان جیاواز لەوە ئەو کێشانی کە لە سەردەمی هایتاوەرەکانە هەبووە ئێستا بێم حلیکە و زۆر زۆر کێشە هەبوو کە لێ کاتا هەمووی پێ حل ناکرا و سەرێشەیەکی گەورە تووشی ڕنێرا ببوو لە 180 بۆنەوەی ئەم episode ە لەسەرەوە ڕۆی کە ڕنێرا جوان ئیشەکانی پێ ناکرا ئیتر نازانین ئەگات بەوەی کە بتوانێ ئەم شتانە بە جوانی بەڕێوە ببا یاخود نا با پێکەوە بڕۆین و ئەسا وردە وردە باسییانەکەین جایتر ڕنێرا لەگەڵ دەیرنایە کە بینن وە قسەی لەگەڵەکە و پێڵە کە من خزمی تۆم و واو تا ئێسایەکمان نەبینیوە و ئەڵێ پلانەکانی ئۆرمنت هەمووی ئەمەوێ بزانم و بەس دەیرن هەر قسە ناکا کە بەلایەنەوە سەیرە بە درێژای ئەم episode ە ئەو کوڕەیە گوشە ناڵێ و بە هیچ نەوعی جۆمان لە دڵی نەبوو یەکێک لە کێشە گەورە و گرنگەکانی ئەم ئەڵقەیە کە ڕنێرا تووشی بوو ئەوە بوو کە ئیفلاسیان کردبوو و هەموو ئەو ئاڵتون و پارەی کە لە کینگز لاندین هەبووە هەمووی دیار نەماوە بەهۆی ئەمەوە ڕنێرا نەیەتوانی یارمەتی خەڵکەکە بە و نەیەتوانی خواردن بۆ خەڵکی شارەکە دابین بکات و ئیفلاسی کردبوو نەیەتوانی کۆشکەکەی خۆشی بەڕێوە ببا ئیتر بزانن کە پاشایەکی گەورە هیچی بەدەستەوە نەماوە بۆی خەڵکەکەی و کۆشکەکەی بەڕێوە ببا جا ئەم پارەیە بۆ دیار نەمابوو چۆن دیار نەمابوو و لە کوێیە تایلن لانستەر پێشەوەی کە بچێ بۆ لای ترایەرکیەکان کە ئەو وەزیر و بەڕێوبەری ئەو بەشە بووە کە با بڵین بانقەکەی کینگزلاندینی تایە و ئەو پارە و ئاڵتونەی کە سەرفەکرێت لەلایەن پاشاوە لەژێر دەستی ئەوا بووە هەر هەمووی بردووە و ناردوێتی بۆ شوێنێکی تر ئەنجا بردوێتی بۆ کوێ بردوێتی بۆ لێنسپۆرت کە شوێنی لانستەرەکانە و لەوێ هەمووی داناوە شاردوێتیەوە ئەنجا ڕنێرا ئەڵێ ئەمە Sheepstealer و ڤەیگارم بۆ بدۆزنەوە لەگەڵ dragon سوارەکانیان کە یەکێکیان ئەیمندا بەڵام نازانێ کێ خاوەنی Sheepstealer ە کە ڕێینایە بۆیە ئەڵێ بەیلا بنێرن هەچ کامێکیانی بینی با پێمان بڵێ و ئەڵێ bounty یەک لەسەر ئەو دوانە دانێم ئەو کەسەی کە خاوەنی Sheepstealer ە لەگەڵ ئەیمند و ڤەیگار بۆی کە هەچ کەسێ بینی بە ئێمە بڵێن بەڵام دەیمن لەو کاتە پێڵێ پارە و ئاڵتونی ئەومان نییە کە bounty دانێی زۆر هەزەلی بۆ دیمەنە جا یەکێک لەو دیمەنانی کە لە ئێستا trend ە و زۆر meme یان لەسەر دروستکرا و کاتەیە کە ڕنێرا چێتە ژوورەوە بۆ لای ئالیسنت ئەڵێ ئاڵتونەکەم لەکوێ جوان دیقەتی ئالیسنت بن. ئاوا سەرێکی دواوەکە ینی ها ئەڵێ مەخسەو لە منە چونکە مەخسەی لەوێ کە ئەو نازانێ وازانێ لەگەڵ یەکێکە قساگە زۆر جوانە ئاو ڕێگایەتەوە بۆ دوا فەرمونەوە دیمەنەکەیە. تاوەکو بینیمان ڕنێرا دیمەنێکی گرنگی هەبوو لەگەڵ پیاوێکی ئاینیە بە ناوی های سێپتن بەڵمن کە پیاوێکی ئاینیە و سەرکردەیە و دینەیە کە لە جیانی Game of Thrones دا دروستکراوە بە ناوی The Faith of the Seven. وەکو بینیمان زۆر لە ڕنێرا توڕە بوو و ڕنێرا هەرچیەکی ئەوت و ئەیویست ئەم پیاوە دژی ئەوستایەوە هۆکارەکەی چییە؟ هۆکارەکەی ئەوەیە کە یەک ئەم پیاوە ئەڵێ من ئێگۆنم کردووە بە پاشا و ئەو rightful king ەکەیە بۆ ئەوەی کە ببێ بە پاشا و تاو بەپێی دین ئەومان کردووە لەبەر چاوی هەموو خەڵکە و دووەم ئەڵێ ئێگۆن جارێ نەمردووە ئێمە بە چاوی خۆمان پارچەکانیمان نەبینیوە پاشماوەی ئێگۆنمان نەبینیوە تا تۆ بڵێی مردووە و تۆ بیتە شوێنی ئەو بتوانین بووکەین بە پاشا بە فەرمی و سێمیشانەوەیە کە ڕقی لە dragon ەکانە زۆر زۆر هەر لە قسەی کا لەوێ دیارە لەگەڵ ڕنێرا ئەڵە دینەکەی ئێمە بە هیچ شێوەیە لەگەڵ dragon ەکانە نییە و چونکە پێی وایە dragon ەکان جادوویەکی ڕەشە جایتر بۆیە لەبەرم سێ خاڵە ئەم پیاوە زۆر تووڕێ و لەگەڵ ڕنێرای مناقەشەیەکی تونیانە بێ بەڵام ڕنێراش کە جوابیاتەوە لی تووڕابێ ئەو پیاوەش بە تووڕێەوە پێڵێ ئاگادار بە دین مەکە بە دژی خۆت چونکە ناتوانی براوە بی ئەنجا لەم دیمەنە کە تاجەکە خەنە سەر سەری ڕنێرا بەڕاستی هەر لە خۆی جوانە و تاجە زۆر زۆر لێیە دیمەنێکمان هەیە کە ڕنێرا لەسەر تەختی پاشایەتیەکەی دانیشتۆ و خەڵکەکە لێی کۆبوونەتەوە و هاتوون بۆ داواکاری و بۆ چارەسەرکردنی کێشەکانیان یەکێکیەتە بەردەمی کە ئەڵە پێشتر لەگەڵ Lady میزاریا ئیشم کردووە و ئەم قسانە ئەکا بەڵام هاتووە شتێکی پێڵێ ئەڵێ بۆیە خەڵکی ئەم شارە ماوەی چەند مانگێکە ئاوا برسین لە کاتی ئەم شەڕەیە دەوڵەمەنەکان و لۆردەکانی کینگسلاندین هەرچی بەروبووم و خواردن و هەر شتێک هەبووە کڕیویانە و لە مەخزەنەکەی خۆیانە هەڵیان گرتووە هەم بۆی کە شت گران بێ هەم بۆی کە خەڵکەکە برسی بن و خۆیان برسی نەبن ئەم شتە ڕنێرا زۆر زۆر تووڕاکە و ئەیبین لە ئاخیری episode ەکە چۆن کاردانەوەیە بێ کە بەڕاستی کاردانەوەیەکی زۆر زۆر جوان بوو و ئەو خانمەش خانمێکی بەهێز بوو کە وێرای ئەم شتەی پێ بڵێ ئەنجا گەر دیقەتان یابێ وەکو وتم ئەم episode ە زۆر ڕێنەرای پیشاناین کە سەرێشەی توش ببوو ئەم هەموو شتەی لە یەک کاتا پێ ناکرا وەکە بە قەڵاکەیا ڕۆیشت خزمەتکارەکانی هاتنە بەردەمی بۆی کە پێی بڵێن ئەمە تێک چووە ئەمە چۆن چاک بکەین وە لە background دا زۆرەوەش هەبوو کە خەریک بوون جلی جەماعەتی هایتاوەرەکانیان فڕێیە ئاڵاکانی ئەوانیان لێکردەوە وردە وردە قەڵاکە پاکرایەوە لە شتەکانی هایتاوەر ئەنجا و دیمەنەمان هەیە کە کاتی ئەوەیە پاداشتی سێ dragon سوارە نوێکەی باتەوە و و نازناوێک یاخود با بڵێین title ێکیان پێ ببەخشێ بۆی کە ئیتر ببن بە کەسێکی ڕێزدار لە ناو خەڵکا و بەو ناوەوە بانگ بکرێن کە ئەمە شتێکی گەورە بووە لە سەردەمی خۆیان جا زۆر بەخۆت و بە ئۆڵف هەڵەیە حەزەکەی title ی تۆ چی بێ سا بۆ نمونە خۆی ناوی ڕنێرا تارگاریانە ئەم ناوە چەند گەورەیە ئۆڵفیش ئیتر ناوەکەی ئەبێ بە ناوێکی گەورە ئەڵێ حەزەکەی ناوەکە و چی بێ ئەڵێ تارگاریان ئۆڵف تارگاریان قبوڵی ناکەن تووڕا بن ئەڵێن نە شتێکی جیاواز و باشتر بدۆزەرەوە ئۆڵف The White ئۆڵفیان ناونا ئۆڵف The White ئەنجا سەرەی هیوە هیو لەبەرەوەی ئاسنگەر بووە حەزی لە hammer بوو هیو The Hammer ئاوای پێڵێن و جیاواز لەوە کە سەرەی ئادەم هاو نەیویست پێی بڵێ ئادەم ڤێلاریان پێی وت ئادەم of Hall دوایش ئەزانین بۆچی ئەمەی کرد ئەسا کێمان هەیە ئۆڵف The White من لە season ی دووە هەرو ناوانیان ئەێنم ڕاستیەکەی چونکە ئەمزانی ناوەکەیان وای لێ بۆی کتێبەکەەوە هیو Hammer ئادەم of Hall ئەمە سێ dragon سوارە نوێەکەی ڕنێران بۆش title ەکەیانە و ئێستا مهیم وشتن ئێستا ئەم سێ کەسە بە فەرمی بوون بە سوارچاکی ڕنێرا و سوێنیان خوار کە دڵسۆز بن و پارێزگاری لە ڕنێرا بکەن ئەجا دواتر ئەو دیمەنەمان هەیە کە ئالیسنت ئەچێ بۆ لای ڕنێراوە داوای ئەوەی لێیەکە ئەڵێ جەستەی باوکم بنێرینەوە بۆ ئۆڵتان ئەو شوێنی کە هایتاوەرەکانی لێژین واڵێ لە تەنیش دایکمەوە بنێژرێ ڕنێراش یەکسەر زۆر بە ئاسانی ئەمە قبوڵەکە و ئەڵێ بەسەر چاو ئەنجا ڕنێرا پرسیارێک لە ئالیسنت ئەکا ئەڵێ و کاتێک کە باوکم نەخۆش بوو خۆتان ئەزانن ئالیسنت خێزانی ڤسێرس بوو کە باوکی ڕنێراکە ئەڵێم شانشینە گەورەیە و کینگزلاندین تۆ بەڕێوەتە بر کۆمەڵە پرسیاری لەکە لەبەری وەکو وتمان ڕنێرا شۆک بووە لە قورسی ئەم ئیشە کە بەڕێوەبردننی ئەم شانشینە گەورەیە ئەنجا ئەلیسنتیش کۆمەڵە قسەی بۆکە وەکو نەسیحەتێک بۆ پێڵە کۆمەڵە هەڵبژاردە جاری وایەتە بەردەسێ لەوانەیە شتێ بکەی کە ئەسڵەن ئەمە لەگەڵ کەسایەتی تویان نەگونجێیان جاری وا هەیە پێویستەکە هەڵبژاردە قورسەکە هەڵبژێری ئەم شتانی بۆ باسەکە و ئەتر دوای ئەوە دیمەنێک یەتە سەر شاشە کە دیمەنێکە ڕنێرا هەموو لۆرد و دەوڵەمەنەکانی کینگزلاندینی کۆکردۆتەوە و شتێکی کرد کە چاوەڕێ نەبوو بیکا و زۆر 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 زۆرم بەدڵ بوو ئەمە یەکەم شتە کە کردبێتی لەسەر تەختی پاشایەتی و من بەدڵم بوو بێ ئەنجا ڕنێرا مەشغوڵی کردوون بە کۆمەڵێک قسەی خۆشە و تەعلیقیان لێیە و ترەها. خۆی ئەزانێت چیەکە لە پڕکە خواردنەکەیان بۆیە و ئەخرێتە بەردەمیان سێرەکەین ئەو جرجانەیە یاخود ئەو مشکانەیە کە بەناو کۆشکەکەی ڕنێرایە پیاسەیانە کرد. خۆتان ئەزانن لە season ی دو ئەیمند ئەو کەسانەی کوشت کە جرجیانە کوشت و جرجیان ڕاوە کرد لە ناو کۆشکەکە بۆ ئێستا جرجێکی زۆر بڵاو بۆتەوە و بەقاب هەمووی بۆ سوور کردبوونەوە بۆی برژان بوون و هێنایە بەردەم دەوڵەمەنەکان وتیان ئەمە چییە؟ ئەویش وتی ئەمە ئەو شتەیە ئەو خۆراکەیە کە چەند مانگی ڕابردوو خەڵکەکەی من خواردویانە بەهۆی ئێوە لەبەرەوەی هەرچی ئازوقە و خواردن و دار و بەردە بردوتانە و هەڵتان گرتووە لای خۆتان ئێستا حالیان کە ئێوە لێرەن من چووم هەموویتان لێوەرەگرمەوە و ئیتر وتیان ئەمە بە دزی حسابە وتی بەڵێ هەموویتان لێ بەم و بە دزیش حساب بێ دابەش یەکەمەوە بەسەر خەڵکی شارەکەمە ئەمەی کە ڕنێرا کردی دوو لایەنی هەیە لایەنێکیانەوەیە کە خەڵکەکە زۆر لە خۆی ڕازیەکە و وا لە خەڵکەکە کە پشگیری بکەن لایەنێکیانەوەیە کە لۆرد و دەوڵەمەنەکان لە خۆی تووڕاکە و خراپی ئەمە چییە؟ ڕێگایەکی زۆر ئەکاتەوە بۆی کە زۆر بە ئاسانی خیانەتی لێ بکرێ یعنی ئەم لۆرد و دەوڵەمەنانە یارمەتی هایتاوەرەکان یاخود خەڵکی کەبن بۆی کە ڕنێرا لەسەر تەختی پاشایەتی لابن ئەنجا ڕنێرا کە لەو هۆڵە گەورەیەوێ بچێتە دەرەوە کارەکتەرێکی نوێمان پێ ناسێنن بە ناوی سێر تۆرن ماندەرلی کە لە خێزانی ماندەرلیەکانە و ئەو ئەکتەرێک کە هێنایانە ڕۆڵەکەی بەرجەستە بکە ئەکتەرێکی بەناوبانە و دڵنیام دەموچاویتان هەر بینیوە لە شوێنێک کە ناوی دان فۆگلەرە و لە فیلمەکانی Fantastic Beasts ا ڕۆڵێکی گەورەی هەبوو. ئەم کارەکتەرە سوارچاکێکی بەهێزی خێزانی ماندرلییەکانە، نامەوێت زیاترتان پێ بڵێم لەبەرەوەی کە ئەبێ بە spoil هەم بۆ من هەم بۆ ئێوە، ئەگەر نا لە کتێبەکەیا تەواوی چیرۆکی ئەم کارەکتەرە هەیە، بەڵام ئەوە بزانن کە ئیتر لە داهاتووە ڕۆڵێکی زۆر گرنگی ئەبێ لەناو House of the Dragon ا. دیمەنەکەی نێوان دەیمن و ڕێنێرا کە ئەوەی کە بە گرنگی ئەزانم باسێکم ئەویش ئەوەیە کە ڕێنێرا بە دەیمنی وت بڕۆ بگەڕێ و ئاڵتونم بۆ بێنە بە تایبەت لای لەیدی جەین ئارن چونکە وتی ئەو قەرزارمانە و هیچی نایەوەتەوە بەشکم بە ئاڵتون بمانناتەوە بچۆ بۆم بێنە بەڵام دەیمن خەیاڵی لای شتێکی ترە ئەویش هێزی زیاترە و بە ڕنێرا ئەڵێ تۆ تا ئەم شوێنەش هاتووی ئێستا ئاوا بەهێزی بەڵام ئێستاش نازانی کە خۆ کێیت و دەیمن پێڵێ ئەیگۆنی داگیرکەر ناوی ئەیگۆن the Conqueror هاو وتی ئەیگۆنی داگیرکەر سێ dragon ی هەبوو، مەقسەی لەوەیە بەو سێ dragon ەوە دنیای داگیر کرد و بەهێزترین کەس بوو، ئەڵێ تۆ ئێستا ڕنێرا شەش dragon ێ هەیە ئەتوانین هەموو دنیا بخەینە ژێر دەستی خۆمان و هەموو دنیا بەڕێوە ببەین یعنی ئەڵێ تۆ بۆچی خەیاڵ لای ئەم ئاڵتونەیە شتی زۆر لەوە گرنگتر هەیە بیکەی بە کورتیەکەی ڕنێرا ئەیەوێ خەڵکەکەی برسی نەبێ و زۆر بە جوانی کینگز لاندین بەڕێوە ببا و دەیمن ئەیەوێ ڕنێرا بەهێزتر بکات و هێزێکی زیاتریان هەبێ و داگیرکەری هەموو شوێنەکان بن. جا دەیمن باسی Old Valyria ی کرد، The Dream of Old Valyria، کە ڤالەریا شانشینێکی گەورەی سەردەمی کۆنی جیهانی Game of Thrones بووە، شانشینێکی زۆر بەهێز بوون و خاوەنی dragon ەکان بوون و جیاواز لەو لایەکی جیهانیان داگیر کردووە، دەیمن ئەڵێ باوە دروستکەینەوە. ڕێنێرامان هەیە کە ئەڕواتە ناو خەڵکەکەی و لەگەڵ لەیدی مزاریا و ئەو خواردنانەی کە لە دەوڵەمەنەکانی وەرگرتووەتەوە ئەچێ دابەشیەکا بەسەر خەڵکەکەیا، بەڵام ئەگەر دیقەتی دەموچاویتان یابێ لەویا زۆر زۆر هیلاک و ماندوو دیارە و ژێرچاوی هەمووی ڕەش بووە ئەوەی کە ئیکا ئەبێتە هۆکاری دڵخۆشی بۆ خەڵکەکەی بەڵام هەر وەکو دەیمن وتی ئەمە ئەتوانێ بەشێکی ئەو خەڵکە برسیە تێر بکات و بەشی زۆریشان ناکە ئەم خواردنە بەشی ماوەیەکەکە سێم فەرتەنەیەکەن کۆلس ڤەلاریان لەگەڵ ڕنێرەیە ئەڕۆن ئەڵێ ئیشێکم پێتە ئەڵێ فەرموو قسەکە قسەکە ئەڵێ ئێمە ڕێکەوتبووین کە ئادەم و ئاڵن نازناوی ڤێلاریان وەرگن ئەڵێ ئاگادارم کە ئادەمێک کردوە بە knight بەڵام لە جیاتی ناوی بنی ئادەم ڤێلاریان ناوە ناوە ئادەم The Hall ئەنجایتر کۆلس زۆر لەسەرم بابەتە ڕوا وەکو بینیمان لە سەرەتا episode ەکەشەوە داوەتێکی ڕێنێرای کرد لەگەڵ کوڕەکانی وتی ئەم دوانە کوڕی منن و باسی کۆمەڵە شتی بۆ کرد و وتی حەزەکەم نازناوی ڤێلاریان وەرگرن لەبەرەی کە شایانی ئەوەن و ئێستا من بە کوڕی خۆمیان دەهانم. ڕنێرا پێڵێ ئەوەی کە تۆ داوایەکەی لەم دەقەیە ناتوانم بۆ بکەم لەبەرەوەی کە حوکمڕانی من تازە دەستی پێکردووە خەڵک دژم ئەوەستێ بۆ ناتوانێ بە قسەی کۆلسکا و ئەو دوو کوڕە بکا بە ڤێلاریان ئەڵێ لەبەرەوەی کە هەر خۆی دەنگۆی زۆر لەسەر کوڕەکانی من هەبووە کە bastard ن واتە وەکو جۆن سنۆون نامەوێ وشە کوردیەکەی بڵێم لەوانەیە جوان نەبێ ئەڵێ لەبەری کوڕەکانی من دەنگۆی وایان لەسەر بووە کە bastard ن ئێستا من دوو کوڕەکەی تۆ کە bastard ن بە فەرمی بیانکەم بە ڤێلاریان ئەمە خەڵک پێی ناخۆشە بێ و دژم ئەوەستنەوە و دەنگۆکانی کە لەسەر من هەبووە پشڕاستە بێتەوە لەبەری کە دوو کوڕە bastard ەکەی تۆکەم بە ڤێلاریان کوڕی تر نییە کۆلس لی هارە بێ لی دەف ئەبێ بەڕنێرایەتە خوارەوە هەرچی بۆ کردووە ئەیا تۆ بەڕووە جاڵێ ئەم کوڕە وا bastard بۆ مەیان کوڕی ئەو بوو کوڕی ئەم نەبوو کوڕی ئەو بوو نازم یعنی شێتە بێ ئەڵێ جۆفری کوڕێ bastard ە لوسێرسی کوڕێ bastard ە ئەنجاڵێ جسێرسی کوڕێ ژیا و مرد بە bastard ی ئەڵێ بۆچی کوڕەکانی تۆ شایانی ئەوە ناوی تارگەریەنیان پێوە بێ لە کاتێکا bastard ن. بۆچی کوڕەکانی من شایانی ئەو نین ناوی ڤێلاریانیان پێوە بێ؟ کەواتە ڕنێرا دوژمنێکی کەشی بۆ خۆی دروست کرد. ئەنجا وەرن خۆشیەکە لێرەوە دەست پێکا، ڕنێرا ئەچێ بۆ لای ئالیسنت بە ئالیسن ڕاگەینێ کە ئۆرمن خۆی یاوە بەدەستەوە و ئەڵێ دوو ڕۆژە دەیرنی کوڕێ لای منە و ئالیسن لێ پرسێ ئەڵێ بەتەمای چی لەکەی؟ ڕنێرا ئەڵێ بەپێی یاسا و ڕێسا بێ ئەوێ سەری بپەڕێنم بەڵام لە خیانەتەکەی براکانیا ئەم هیچ ڕۆڵێکی نەبوو هیچی نەکردووە تەنها ئەو ڕۆڵی هەبووە کە پێوتراوە بیکا و بەرجەستەی کردووە ینی شتێکی خراپی نەکردووە بۆیە ڵێ چی ئەڵێ لێی خۆشە بم ئەینێرم ئەیکەم بە Night's Watch کوێ ئەوە The Wall لای شوێنەکەی جۆنسنۆ ئەو ئیشەی کە جۆنسنۆی کرد ئەڵێ ئینێرم بۆیە بۆ خۆی باوە بکە لە جیاتی ئەوەی کە بیکوژم جایتر ئالسند ئەیەوێ بیبینێ ئەڵێ لە پێ ساڵی ڕابردووە تەنها یەک جار بینیومە هەر ئەسڵم بە باشی ئەم کوڕی خۆم ناناسم کاتێ چنە ژوورەوە چی ڕوێ ڕنێرا قساکە لەگەڵ دێرنا کەچی هەر دەڵینایە هەر قسە ناکا پێڵێ ئەو نێرم بۆ ئەوێ و واو ڕێگایەکی قورسە بەڵام ئەم شوێنە وایە وایە هەر قسە ناکە لەو کاتێ ئالسند دێتە ژوورۆ ئالسند حەپەسێ کە سەیرەکە لەبەرەی قژی سپیە دێرن قژی سپی نییە ئەمە یەکەم دووەم ئالسند کە حەپەسا و سێرەکە ئازانێ ئۆرمنت فێڵی کردووە ئەیەوێ کەشفی ناکا هیچ ناڵێ بەڵام کاتێک ڕنێرە ئەم interaction ە ئەم بەریەکەوتنە لە نێوان دێرن و ئالسن تابینێ یەکسەر بۆی کەشفە بێ ئەڵێ ئەمە دەیرن نییە ڕنێرا زۆر زۆر تووڕابێ بۆر من هەر لە یەکەم دەقەوە یەکسەر خیانەتی کرد و فێڵی کرد و لەو کوڕا پرسێ کە چه ئاوای لێ کردووی ئەڵێ ئۆرمن هایتاوەر هەڕەشەی لێکردوم وتوێتی ئەگەر ئەو ڕۆڵە بەرجەستە نەکەیت و لە شوێنی دەیرن لەگەڵیانە نەڕۆی دایکە هەڵەواسم عیدامیەکەم ئیتر ئەڵێ قژی سپی کردووم و ناردوومی وتێتی ئەگەر بە dragon یش بوو سوتێنن نابێ زمانە بکەیتەوە هیچ قسەیە بکەیت ڕنێرا زۆر زۆر بە تووڕەی لەو شوێنە ئەچێتە دەرەوە زۆر تووڕەیە لە ئۆرمن هەر لەو کاتەیە یەن ئاگاداریەکەنەوە ئەڵێن dragon keeper ێک هاتووە ئەیەوێ قسەو لەگەڵ کا کە dragon keeper ەکە قسەی لەگەڵەکە بە ڕنێرا ئەڵێ هایتاوەرەکان تەمبڵتنیان داگیر کردووە تەمبڵتن کوێیە شارێکە کە بازرگانیەکی زۆر گەورەی تیاکرێ و شوێنێکی گرنگە ئەڵێ لەوێ هەرچی ژن و مناڵە بە بارمتە گیراوە جایتر ڕنێرا زۆر زۆر توڕێ ئەمەش یەتە سەر بە توڕێوەڵێ ئەچم هەموو شارا سووتێنم ئیترە و پیاواڵە من بە تەنها ڕام کردووە جا پڕە لە ژن و مناڵ لەوێ ئەمە و کەسانن کە لەگەڵ تۆیان وە تۆیان خۆش ویستووە با ئەوان بەر نەکەون ڕنێرا جوابێکی نابێ لەوێ بەڵام بەوە توڕەیە کاڵێ ئەوەش ئیشی ئۆرمن هایتاوەرە واتە ئۆرمن هایتاوەر درۆی کرد خۆی نایەوە بەدەستەوە چۆ بۆ ئەو شارە ئەوەی داگیر کردووە و جیاواز لەوە دەیرنیش هەر لەگەڵەوەیە من هەر لە ڤیدۆی شیکردنەوەی ئەڵلقەی یەکەمە ئەگەر بیرتان مابێ هەرو کوڕەم بینی لە تەنیشتی ئۆرمندەوە وتم تاو ئەمە دەیرنە لە سایاسە لەبەرەوەی قژی قاوەییە باشە و جیاواز لەوە ئەبوو ئەو بێت وا دەرەکەوت شتەکە کە ئەو بێ هەم بۆیە قسەی نەکرد هەم بۆیە ناوی نەهێنرا بۆی کەم فێڵانە بکرێت کە لە episode ی داهاتووە بینیمان بەڵام من بەوەشەوە هەر وتم ئەمە دەیرنە چەند خاڵێکم باس کرد لە شیکردنەوەی episode ی یەکەمە ئەمە و لەبەر ئەو هۆکارانە ئەمە دەیرنە دواتر کە episode ی سێیەم trailer ی بڵاو بۆوە لە شیکردنەوەی episode ی دووەمە باسی ئەوم کرد وتم وەڵا دەیرن نییە و چونکە لە trailer ەکە وا پیشانیان نیین کە دەیرنیانەیە بەدەستەوە قژ سپیەکە بۆی کە لەم episode ایە و دەرکەوت ئەمەش دەیرنێکی ڕاستەقینە نییە لە ڤیدۆی دووەما کە شیکردنەوەم کرد وتم حەزەکەم ئەو غەڵەتەی خۆم ڕاستکەمەوە دەیرن ئەم قژ سپیەیە کە لە trailer ەکە دەرکەوتووە و ئەوەی کە پێشتر بینیمان دەیرن نییە بەپێی trailer ەکە قەرارم یا و هەموو خەڵکیان بە هەڵەیە بر جا من کە شیکردنەوە ئەکەم بۆ episode ی زنجیرەیەک قەت ناڕۆم سەیری ڤیدیۆی ئینگلیزەکان بکەم ئەمانەی کە ئەیبینم قسەی خۆمە ئیتر لە فڕەما کە theory م دانا و ڕاستیش دەرەچوو هەمووی قسەی خۆم بوو لە سایە 99.9 قسەی خۆمە فکرەی خۆمە ناڕۆم سەیری هیچ YouTuber و شیکرەوە شتێکی ئینگلیز کەم دوای ئەوەی کە ڤیدۆکەی خۆم بڵاوەکەمەوە جاری وایە reel و ڤیدۆیەتە بەردەمم یانە ڕۆم سێرەکەم بزانم ئەوان چیان وتووە کە وەکو هی من وابێ ئەمەی دەیرن بەو شێوەیە بوو ئینگلیزەکانم بینی ئەوانیشایان و کە قژقاوەیەکە دەیرنە دوای وتم دیارە منیش غەڵەت نیم لەبەری کە من خۆم قەرارم یا بۆ دەیرنە وتم دیارە منیش غەڵەت نیم کەچی دوایی کە قژ سپیەکەمان بینی هەمومان وامان زانی کە قژ سپیەکە دەیرنە لەم episode ەیە بینیمان ئەو fake ەکەیە کەواتە لە یەکەمەوە من قسەکەم ڕاست بوو خۆم کەوتم دەیرن ئەم قژقاوەیە قسەکەم ڕاست بوو و دڵنیام ئەویان دەیرنە یعنی هیچ ئەکتەرێکی کە دەیرن نییە لە سا سام جارە نە غەڵەتە نە هیچ بەڵام بەڕاستی ئافەرم بۆ دەرهێنەرانی زنجیرەی House of Dragon یعنی من کە شیم کردەوە خۆم ڕاستیەکەم گوتووە درکم بەوە کرد ئەو شتم هەڵهێنا کە بەڵێوە دەیرنە کەچی وایان لێکردم لە ڤیدیۆی شیکردنەوەی episode ی دووەم و reaction بۆ trailer ی episode ی سێم بڵێم وەڵا غەڵەت بووم ئافرم ینی هەڵیان خەڵەتانین بەڕاستی هەڵیان خەڵەتانین بەڵام لەمەشەوە بۆمان دەرەکەوێت کە زیرەکیەکمان پێ بەسەوە هەڵخەڵەتێنراین تازە بڵین چی. تر هاتینە کۆتای ئەم episode ەش با باسی rating بکەین. rating ی جیهانی ئەم episode ە کە بڵاو کرایەوە سەرەتا 8.5 بوو دواتر کە ڕێژەی دەنگی خەڵک زیای کرد ئێستا 8.3 بەڵام بۆ من ئەم ئەڵلقەیە هەشت لە دەبوو ئەوەی کە زۆر زۆر جوان بوو بەلامەوە ئەو plot twist ە بوو کە دەیرن نەبوو و جیاواز لەوە ئەو شتێک کە ڕنێرا بەرامبەر دەوڵەمەنەکان کردی و هەموانی کۆ کردبەوە جای تری وەشەتوان ڕای خۆتان لە comment ا بنووسن ئەزان ڤیدۆکان زۆر دواکەوێ بەڵام گلەی مەکەن هەوڵێم لە episode ی چوارەمەوە ئیشەڵا ڕێکی کەینەوە زووتر بتوانم داینم subscribe لەبیر مەکەن ئێوە زۆر خۆشەویستن تا ڤیدۆی داهاتوو خواتان لەگەڵ.